شاعر کاوە حسێنە دیارە لە ئێستاە تێکستێکی تایبەتی بۆ سەری ساڵ نووسیوە و لەگەڵەوەش تێکستەکە خوێنراوەتەوە لە ڕێگەی ڤیدیۆکلیپێکی جوانەوە پێشکەش بە گوێگرانی شعریەکەت. ئەم شەو شۆستە و شەقامەکە پڕ گڵۆپی ڕەنگە و ڕەنگە بەچی دڵخۆش بووم ناسانە بە هەموو شەر دڵم تەنگ ئەم شەو جەژنی سەری ساڵە لێم ببوورە کە نەمتوانی دیارەکە بۆ بنێرم وەک خۆت هەیبێ سحری جوانی بۆ ئەم جەژنی سەری ساڵە کام دیاری لای تۆ پەسەندە ڕۆحی خۆم بۆ بنێرم یان کوڵێکی لێو پڕخەندە ئەیچی هەڵی ملوان کێک لە شعری ئاڵ بنێرم بۆت بۆ ئەوەی منیش دڵخۆش بم جارێک بیکەرە ملی خۆم